بەناوی خوای گەورەی مهربان سڵاو لە ئێوە بینەران و بیسەرانی خۆشەویست لە هەر شوێنێک و ئەم پرۆگرامە بینن. خۆشەویستان پرۆگرامی ئەم جارەمان پرۆگرامی ڕوانگە لەسەر ئەدەب و شوێنکەوتەی ئەدەب و ئەو جێکەوتانەی کە ئەدەب دروستیەکەوە ئەگەر دروست بێ ئەو وەزیفەی کە ئەدەب ئەبێ هەیبێەوە ئەو پەیامانەی کە ئەدەب لە ڕێگای ژانرە ئەدەبیەکانەوە ئەیگەێنێت ئەبێ چی بێت و هەروەها لە ساتەوەختی ئێستامانە بە تایبەتی کە ساتەوەختی پێگوترێ ساتەوەختی جۆرێک لە ناومێدی جۆرێک لە ڕەشبینی جۆرێک لە وەڕزی بەڕاست ئەدەب بتوانێت چیمان بۆ بکە و ئەدەب لەسەر ژیان و لەسەر مامەڵەکردن و لەسەر ڕوحێتی ئێمە لە ساتەوەختی ئێستای ئەبێ چی بێ ئەم بابەتە تاوتوویەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئیسماعیل بەرزنجی مامەسای زانکۆوە شارەزا لە بواری ئەدەبی هاوچەرخە. دکتۆر زۆر بەخێر بێت. سوپاس دەکەم ئەم دەرفەتە. سوپاس دەکەم هەر ئەم پێشەچی خۆمەکەمەوە بە پرسیارەکەش ئەوەیە کە ئەدە بەگوترێ لە ساتەوەختی ناومێدیە ئەبێ بە فریاد ڕزی ئافریا ئینسانەکەوە یاخود لانی کەم ڕوحەتی بە چۆڵی ناهێڵێتەوە ئەو کاتێک کە مرۆڤ ناومێدە لە ڕووی ئەو ڕواڵەتەی کە هەیەتی یاخود با بڵێن ئەو دەوروبەرەی کە لەگەڵیاتی دەوروبەرەکە ئەتوانێت ئەو ژنگەی کە تیاژ ئەتوانێت ناومێدیکە بەڵام ئەدە بەتوانێت ڕوحێتی بە بەرزی بهێڵێتەوە کورت ئەزبوونێکی لەما هەیە ینی تۆ سیرەکەی لە ڕابردووە ئێمە هەموو ئەو ساتانەی کە هەمان بووە کە گەشتونە ناومێدی شتێک لە ئەدەب ماوەتەوە بۆی کە جارێکی هەڵمان نێتەوە و جارێکی قسەی هەبێ و جارێکیکە بەرخورد بکاتەوە لەگەڵ ئەو پێدراوە ڕوحیانەی کە ئێمە هەمانە ئێستاش جارێکیکە بە جۆرێکی تر لەم ساتەوەختەیە ئێمە گەشتونەوە جۆرێک لە وەڕزی جۆرێک لە ناومێدی ئەگە پرسیارەکە ئاوا لێ بکەم بڵێم ئێستا ئەدەب ئەتوانێت چیمان بۆ بکات چیمان پێ ببەخشێ بەناوی خۆی گەورە مهرەبان بەڵە بێگومان ئەم بابەتە بابەتێکی گرنگە بەڕاستی و پرسیارێکی گرنگیشە خۆی ئینسان دوو بەشە پێکاتەی ئینسان وایە کە لایەنی مادی هەیە لایەنی ڕۆحیشی هەیە بۆ هەر یەکێک لەم دوو پێکاتەی ئینسان پێویستی بە دوو جۆر لە خۆراک لە تەغزیەکردن هەیە بۆ نەشوونماکردن لانیگەم بۆ هێشتنەوەی ئەو لایەنە وەکو خۆی لایەنە مادیەکە یاخود جەستەییەکە ئەوە دیارەکە بە چی تێر ئەبێ یاخود بڵین بە لە چی بوارێکەوە ئەتوانی ئینسان تەنمیە پێ بە گەشەی پێ بە ئەوی کە ئەمێنێتەوە لایەنە ڕوحیەکەیە کە زۆر جار زۆرێک لە ئینسانەکان زۆرێک لە گرووپەکان زۆرێک لە کۆم حتا هەندێک لە تەوەجوهاتی فەلسەفی و فکریش ئەو لایەنە ڕوحیە شاراوەی ئینسانیان فەرامۆش کردووە کە تەغزیێ بکەن بۆیە بینین ئینسان زۆر جارەکەوێتە مەزەقەوە کەوێتە کێشەی قوڵ و گەورە گەورەوە کە چارەسەرەکەی نادۆزێتەوە نازانێت چییە. یەکێک لەو بوارانەی کە ئەتوانێت لە ڕووی ڕۆحیەوە ئینسان تەغزیێ بکە بریتیە لە ئەدەب و بەرهەمە ئەدەبیەکان ئەدەب بەهۆی ئەوەوە کە سەرۆکاری لەگەڵ لایەنی شاراوە و دەرونی ئینسانەوە هەیە ئەتوانێت زۆر شت بۆ ئینسان بکە مرۆڤ دوای ئەوەی کە لە ژینگەکەی بێ ئومێد ئەبێ یاخود لەو تموحات و لەو ئامانجانەی کە دایناوە ناتوانێت پێیان بگا کۆمەلگا بێ دابوونەریت بێ کولتور بێ بیر و باوەڕ بێ هەرچێک بێ کە عقبێ بۆ دروستەکە جارێک تێگرێتەوە بۆ ناو خۆی بۆ ڕوحێتی خۆی جاگەر ئەو مرۆڤ ئەدەب دۆست بێ ئەتوانێ وەکو ئەڵێ شتەونبووەکەی خۆی لە ئەدەب بدۆزێتەوە ئەدەب دۆست نەبێ ئەگەڕێ بە دوای کۆمەڵێک شتی ترە بواری تریش زۆرەکە ئەتوانێت تەغزیی جانبی ڕوحی ئینسان بکا بەڵام ئەوەی کە گرنگە ئێمە قسەی لەسەر بکەین ئەویش بواری ئەدەب ئەدەب بە هەموو ژانرەکانیەوە لە ڕووی دەرونیەوە دنیایەکی زۆر فراوان و وەکو ئەڵێ بەخواستی دڵی ئەو ئینسانە دروست ئەکا بۆی چونکە ئەدەب زادەی دنیای خەیاڵە جەنابەت دەزانی کە خەیاڵ دنیایەکی زۆر فراوان و زۆر نامنتیقی و ناعقلانی و ناواقعیە یعنی ئێمە لە خەیاڵی خۆمان ناتوانین هەرچیەکمان پێ خۆش بێ بیکەین بیر لە هەر شتێک کە ناکرێت لە واقعە تحقیقی بکەی بەدەستی بێنی ئەتوانی تۆ لە خەیاڵە بەدەستی بێنی یعنی خە و خەیاڵ خە بە جۆرێکی تر نزیکە لە خەیاڵەوە بەڵام خە و تەحکوم و سەیتەرە و توانای ئێمەی تیانە بەڵام خەیاڵ بە توانا و ویست و ئارەزوو خۆمانە بۆیە مرۆڤی سادەش خەیاڵی هەیە بەڵام خەیاڵی کەسی ئەدیب زۆر فراوانترە زۆر گەورەترە لەو چوارچێوە تەسکەی کەوە
بۆ خەیاڵی کەسێکی ئاسایی هەیە. جا ئەو دنیا خەیاڵە، ئەکرێ ببێتە دنیایەکی زۆر جوان و فراوان و خۆش کە ئینسان جارێکتر بۆی بگەڕێتەوە، ژیان لەوێ بەسەر ببا. زۆرێک لە ئەدیبەکان تووشی عزلە بن، تووشی گۆشەگیری و کەناگیری ئەبن لە کۆمەلگاکانیانە، لەبەر ئەوەیە کە ئەوان هەست ئەکەن لەو کۆمەلگایە نامۆن، ئەچن ئەگەڕێن بدوای بەدیلێکی ترە. هەر ئەوەیە کە لە مێژوشان ناوینراوە عالەمی یوتۆپیا جیهانی خەیاڵ، لە زۆرێک لە مەدرسە ئەدەبیە، قوتابخانە ئەدەبیەکانە، لە حتا لە جمهوریەتی ئەفلاتون کە سەیرکەین کە کۆنترین دەقی فەلسەفیە لە مێژووی مرۆڤایەتیە لەبەردەستا بێ، ئەبینین کە جمهوریەتێک هەبووە، کۆمارێک هەبوو، تایە ئەفلاتون هەرچی فەزائل و هەرچی چاکە و هەرچی پەیوەندی بە باشبوونی ژیانی ئینسانەوە هەیە لەوێ بەرجەستەی کردووە. ئەو شتەی کەوتوێتی لە عالمی واقعە تحقیق نابێ. کاک دکتۆر، هەر لە وڵامەکەی تۆش ئەوم ئەندازەیەک در کرد، ئەویش ئەوەیە کە شاعیر بوون یا با بڵێن ئەدیب بوون دەرە با بڵێن دەرە ئەندازەیەک دەرە واقعە، نازانم دەرە ئەوەی کە پێگوترێ باوە، ینی بەوەی کە تۆ ینی بەوەی کە ئەدی بناسییتەوە وەکە جەنابەوە زۆر جار گۆشنشی نەبێ. بەڵام قسەکە لێرە لەسەر ئەوەیە ئێمە لە ئەدەب خۆمان ئەراوێنینەوە یاخود شین بۆ واقعە ئەکەین، چوزانم پرسەدانێن بۆ ئەو واقع ئەیکە هەیە. ینی حەزەکەم تۆزێک ئەندازەیەک لەوە تێ بگەم کە بە جددی ئەدیب بەڕاستی، ینی هەر ئەوەیە کە گۆشەنشین بێ و بڕوە حاڵەتە ڕوحیەکەی خۆی و خەڵۆتەکەی خۆی باسکە و دوورکەوێتەوە لەو باوەی کە هەیە و ژیانە باوی کە ئەیەتی، یاخوندا و دەبێت کاریگەری لەسەر دۆخەکە هەبێ، بەڵکو گۆشەنشین بوونیشی قۆناغی لە قۆناغی بە ئاوا بڵم کاریگەر بوونە لەسەر ئەو واقعی کە تێکەوتووە. بڵێ، بێگومان وێگومان کەسایەتی ئەدیب یاخود کەسایەتی شاعیر کەسایەتێک نییە بۆ خودی خۆی بێتەنها. ڕاستە لە سەردەمێک لە سەردەمەکانی قۆناغی ئەدەبیە کە بە سەردەمی ڕۆمانتیکی ناو ئەبرەیە، بینین ئەدیبەکان کە لە واقعدا بڕاون بۆ خۆیان ژیاون زۆرتر، بەڵام لە زۆرینەی سەردەمەکانە ئەدەب ڕۆڵی کاریگەری هەبووە لە گۆڕینی واقعە. یعنی ئەو ئەدیبەی کە گۆشەگیر ئەبێ یاخود بەو واقعە ڕازی نیە، ئەسێتە ئەو دنیا میسالی و خەیاڵی خۆیەوە، سەر لە نوێ تۆ توانی بڵێ بەرنامە ڕێژی ئەکا جارێکی تر، بیر ئەکاتەوە جارێکی تر. باشتر ئینسان لە خەڵۆتا دایم ئەتوانێت بیری تەواوەتی بکاتەوە. هەر هەمومان کاتێک لە شوێنێکی قەرەباڵغاین لە سەرقاڵیەکەین، زۆرێک لە بیر و بۆچوون و ئەفکارەکانمان بڕاگوزەریەن و لەدەست ئەچن، بەڵام کاتێک تۆ لە خەڵۆتای لەگەڵ خۆتا تەئەمول ئەکەی، بیر ئەکەیتەوە، حەتمەن ئەفکارەکانت زیاتر بۆ دیە دەتوانی بەرنامە ڕێژی زۆرتر بکەیت. بۆیە ئەدەب لە زۆرێک لە قۆناغەکانی ژیانە بەشداریەکی کاریگەری هەبوو لە گۆڕینی واقعە. مەمثلەن ئێمە ئەدەبی سەردەمی بەرەنگاری وەربگرین لە مێژوو ژیانی کووردا بێ لە هی عەرەبا بێ لە ئەم ینی وڵاتانی ئەم ناوچەیە کە زۆرتر شۆڕش و خەباتی ڕزگاری خوازی تیا بووە، بینین شاعیرەکان شان بەشانی چەکدارەکان یاخود چۆڕشگێڕەکان دەورێکی زۆر باڵایان هەبووە، هەم لە هۆشیارکردنەوەی کۆمەلگا، هەم لەوەی کە گڕووتینێکیان بەخشیوە بە خەڵکی بۆ ئەوەی ئەو واقع عتاڵی کە هەیە بۆیان بۆی وێنابکە و یارمەتیشی با بۆ تەجاوزکردنی ئەو واقعە. ئێمە لێرە قسە لەسەر ئەدەبی بوون و شیعر بوون و جوانی زۆر نییە، یعنی قسە لەسەر وەزیفەی ئەدەبە. وەزیفەی ئەدەب لە هەندێ سەردەما وەزیفەیەکی واقعی بووە، سەردەمی کۆمەلگاکە وا خواستوێتی. یعنی زۆر جار شاعیرمان هەبوو هەر لە ئەدەبی کوردیە، مەسەلەنێکی وەکو قانیع ئەبینی ئەبێتە مسلحێکی کۆمەڵایەتی، یعنی لە جیاتی کۆمەڵناسێک گێت بیر ئەکاتەوە نەخۆشیەکان دیاریەکە و چارەسەریشی بۆ پێشنیارەکە. بۆیە ئەدەب یعنی تەنیا ئەوە نییە کە بۆ تاگە کەس بێ، بەڵکو بە مەوزوعکردنی شخصیەتی شاعیرەکە. زۆر باشە کاک دکتۆر، هەستەکەی کە لە ئەدەبی کلاسیکە ئێمە باسی وەزیفەی ئەدەبمان کرد، ڕەنگە زۆر دروستیش نەبێ، ینی ئێمە بە زۆر وەزیفەیەکی بینێ یاخود با بڵێن یا شوناسێکی زۆر دیاریکراوی بینێ، بەس ئەگەر قسە لەسەر ڕاستەکەی قسە لەسەر وەزیفە بێ، هەستەکەی ئەدەب زۆر جار وەزیفەکەی بۆ خۆی نەبووە یاخود بۆ خۆی نژیاوە، بەڵکو وەزیفە با بڵێن شتێکی تر وەزیفەی بۆ دیاری کردووە یاخود با بڵێن خزمەتی بە شتێکی تر کردووە. ئەگەر دروست بێ لە کلاسیکا زۆرینەی کات خزمەتێکی گەورەی ئاینی کردووە، ئاوا بڵێن لە ڕووی مانە و لە ڕووی ئەو فۆرمی کە مەسەرم بۆن منە لە کلاسیکای بینینەوە. لە ئەدەبی تازەش ئەگەر ئێمە بگەڕێنەوە بۆ ڕوانگە،
سیرەکەی ڕوانگە ڕاستە دروست بووە بۆ ئەوەی کە ئەدەب نوێ کاتەوە جارێکی تر، بە سیرەکەی لە ناو شۆڕشاو نەبێت، واتە وەزیفەکەی ئەگۆڕێ لە جێگای ئەوەی کە پەیامی ئەدەب بۆ ئەدەب بێ، پەیامی ئەدەب هاتووەتە ناو شۆڕشەوە بۆ بە پەراوێزێک لە جانی شۆڕجێری و هەروەها تەبەنی ئەو بابەتەی کردووە. ئەمە بۆ جۆرە لە جۆرەکان خەوش نەبوو بۆ ئەدەب، یاخود ئەوەی جەنابەت باست کرد ویستم بیبەسمەوە بەو وەڵامی جەنابەوە کە گوتت زۆر جار هاتووە وەکو قاناب بتوان ئیسلاحی کۆمەڵگاتی کردووە. قسەکەمان لەسەر ئەوەیە ئەدەب زۆر کەم توانیوەتی بۆ خۆی بشی لە ژیانی ئەمەیە. بەڵێ، بێگومان بێگومان ئەوە ڕاستی چ حاشا هەڵنەگرە. ئەدەب ئەتوانین بڵێین دوو جۆر وەزیفەی هەیە. وەزیفە سەرێکیەکەی ئەدەب بریتیە لە جوانی بەخشین، بریتیە لە ئێمتاع، بریتیە لە کاری کارتێکردن لە بەرامبەر لە ڕووی ئەو فۆرمەوە کە دەری ئەبڕێ، ئەوە وەزیفەی سەرێکی ئەدەبە. بەڵام زۆر جار ئەدەب لەو وەزیفەیە لایداوە، یعنی وەکو تۆ وتت ئەدەب زۆر جار وەزیفەی ئیسلاحی کۆمەڵایەتی، باسی نەخوێنەواری کراوە، باسی هەژاری کراوە، ئەوە لە هەر لە ئەدەبی کوردیان نیە، لە ئەدەبی عەرەبی و لە ئەدەبی زۆرێک لە گەلانی تریشا بەو شێوەیە. ئەدەب کاتێک کە ئەو وەزیفە جەمالیە جوانی بەخشە تحقیق ناکا، بەدەست ناهێنێ، لە پاڵیا ئەوێ وەزیفەیەکی تر بێنێتە ئاراوە، یان ئەسڵەن هەر هەوڵەکەی بۆ ئەو وەزیفەیە، ئەو کاتە لەسەر ئەساسی ئەدەبی بوونی باجەکەی ئەیا بەڕاستی. بۆ یە کاتێک گێمە باز لە ئەدەبی بەرەنگاری ئەەکەین، ئەدەبی شۆڕگیرڕانەیە ئەوە. ڕاستە شاعیر وەکو پێشمەرگەیەک لە ئەدەبی کوردیە ڕۆڵی بینیەوە، زۆریان لە دەرەوەش بوون، بەڵام ئەبینین لە ڕووی ئەدەبیەوە ڕووە جوانیەکەی ئەو ئاستە بەرزە شعریەتە ئەدەبیەتەی تیان نیەکە لە شعری هاوچەرخا هەیە، هەتا تەنانە دەگەل لە شعری سەردەمی کۆنیش سیرکەین. ئەبینین ئەدەبی بەرەنگاری، ئەدەبی ساڵی ئەتوانین بڵین حەفتاکان هەتا ڕاپەڕینی بەهاری 91 لە تاریخی کووردا، ئەدەبیەکە جیاواز لە پێش خۆی قۆناکانی پێش خۆی جیاواز لە قۆناکانی دوای خۆشی لە ڕووی ئەدەبی بوونەوە، ئاستی ئەدەبی بوون تا ڕادەیەکی زۆر دابەزیوە. ئەوە لەبەر ئەوەیە کە ئەدەب لەوێ وەزیفەیەکی تری بینی وەکە بریتیەوە لە وەزیفەی هاندان و بەرەنگار بوونەوە. جا ئەگەر سەیری ئەدەبی کلاسیک کە ڕاستە ئەدەبی کلاسیکە پێی ئەوترێ کلاسیکی کوردیەکی نا ئەو فۆرمە کلاسیکی کە لە ئەدەبی ئەوروپیا هەبوو، بە تەواوەتی جێبەجێ ناوێ بەسەر ئەدەبی کوردیە. بەڵام ئەدەبی شاعیرانی کۆن ئەگەر سەیرکەین، لەوانەیە باگراوندی ئەدیب و شاعیرەکان وای کردبێ کە زۆرتر بەلای بابەتە دینیەکان، یاخود وەکو جۆرێک لە جۆرەکان خزمەتی بە بواری ئاینی کردبێ. وش لەبەر ئەوەیە ئەو شاعیرانە لە حوجرە و لە خوێندنی ئیسلامی و لەو دراسە تەقلیدی کە ئەو کاتە هەبووە لەوێ پێگەیشتوون، و کولتوری کوردەواریش کولتورێکی لەو بابەتە بوو. ئەژینە ئەدەبی کلاسیک خزمەتی جوانی ئەدەبیشی زۆر کردووە. ڕاستە گرنگیان زۆر داوە بە شکل، بەڵام دیراساتی تازەی ئەدەبی سەر لە نوێجارێکی تر ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئەدەب ئەبێ شکل بێ. ئەدەب یعنی ئەبێ تەنها وەکو وەڵێ قاڵبێک بێ، قاوغێک بێ بۆ ئەو مەعنا زۆرەی کە لە زەینی شاعیر و لە دنیا خەیاڵێکی ئەوە هەیە. لەبەر ئەوە ئەدەبی کۆنی کوردیش خزمەتی بوارە ئەدەبی و جوانی ناسیەکەی کردووە لەگەڵ ئەدەبی تازە. بەڵام ئەوەی کە هەیە ئەدەبی بەرەنگاری یاخود ئەدەبی ئەو سەردەمە هەر قۆناغە کۆمەڵایەتی و سیاسیەکە وا بۆ کە شاعیران بەو شێوەیە بن. کاک دکتۆر، ڕەنگە ئێستا پرسیارێک بکرێ بەو بینەری کە دانیشتووە، پرسیاری ئەوە کا بڵێ ئەرە بەڕاز ئەدەب سەر بە دنیای ڕەشبینی و وا جۆرێک لە مەسەلەن بۆن منە ئەوەی کە پێگوترێ کۆسکەوتنە، یاخود نا سەر بە دنیای ڕەفاهیەت و خۆشگوزەرانی و ئەمانە. یعنی ئەگەر دوو ژنگە بێنیت، ژنگەیەکیان پڕ بێ لە کۆسکەوتن و لە ڕەشبینی، و ژنگەیەکی تریشمان هەبێ پڕ بێ لە ڕەفاهیەت. یعنی لەلای ئێمە واکەوتۆتەوە ئەبێ شاعیر بۆ خۆی کۆسی بکەوێ لە هەژارێکی زۆر گەورەیە بژی، و لە ژنگەیەکا بژی کە یعنی لانی کەم بای ئەوە بکا کە چوزانم چیرۆکێکی باشمان بۆ بنووسێ، ڕۆمانێکی باشمان بۆ بنووسێ، شعرێکی باشمان بۆ بنووسێ. بە جددی ئەم تێڕوانینە بۆ ئەدەبیات بە شێوەیەکی گشتی، حەتانی لە دنیای سیاسیە، یعنی باوەڕێکەیە لەوەی کە شاعر ناوێتە ناو دنیای سیاستەوە، چونکە باوەڕ وایە دنیای سیاست دنیاکی زۆر ناشیرن و پیسە، دنیای ئەدەبیش دنیاکی پاکە. بۆ یە قسەم لەسەر ئەوەیە بەڕاز، یعنی ئەمە شتێکی گونجاوە، ئەمە شتێکی ڕاستە. مانایەوەیە ئەگەر مەسەلەن بۆ نمونە کەسێک لە ڕەفاهیەتی بژی، مانایەوە دەقێکی باش بەرهەم نێنێ. یعنی شاعیری لا عەرەبی لە مەساتا بژی، قسەکە لەسەر ئەوەیە سەر بە کام دوو لەم دنیایان. مەڵە ئەوە ئەتوانین بڵێین بە پێی ژانرە ئەدەبیەکان دەگۆڕێ. بۆ شێعر تا ڕادەیەک ڕاستە، تا ڕادەیەک،
بەڵام بۆ ژانرە ئەدەبیەکانی تری وەکو ڕۆمان وەکو چیرۆک وەکو پەخشانی ئەدەبی ئەوە ڕاست نییە، چونکە بەدەلیلی ئەوەی ئێمە ئەبینین شێعر لە سەردەمی شارستانی نوێیە تا ڕادەیەکی زۆر پاشەکشەی کردووە لە ئەو پێگە گەورە و بەرفراوانی کە پێشتر هەیە بۆ لە قۆناغەکانی ڕابردووە. ئەمە بەشێکی ئەگەڕێتەوە بۆ نەشوونماکردنی ئەو شارستانیەتە نوێیەی کە لەسەر ئەساسی مادیات بنیادرراوە. شێعر بە حکمی ئەوەی زۆر پەیوەندی بە سۆز و عاتیفەوە هەیە، زیاتر لە ژانرە ئەدەبیەکانی تر، حەتمەن ئەو حەز و ئارەزوانەی شاعیر هەیەتی، ئەو خۆشیانەی کە ئێوێ پێی بگا پێی ناگا، یعنی ئەو وروژانانەی کە لە دەرونی شاعیر و کەسێکە دروست ئەبێ، ئەوە زۆرتر هاندەرە بۆ ئەوەی کە شێعر بەرهەم بێنێ. بەڵام بۆ ژانرە ئەدەبیەکانی تر مەسەلەن ژانرێکی وەکو ڕۆمان ئێستا لە دنیایە خەریکە لە جیهانی عەرەبی و لە لای خۆشمان ڕۆمان ئەوێ بە ژانری یەکەمی ئەدەب کە پێشتر بەڕاستی شێعر بووە. ئەوە پەیوەندی بە پێکهاتی ڕۆمانەوە هەیە کە گونجاوە بۆ ئەو بارە کۆمەڵایەتی و شارستانی و کولتوری ئێستا کە مرۆڤایەتی تیایە ئەژی. ئەی دکتۆر بمبورە قەوسێک بۆش ناگەڕێتەوە کە ئێمە کە ڕۆمانەگە خوێنینەوە ئەشێ زمانێکی شعری بە چۆنەڵی ڕتمی شعری تیاابێ بۆ منە گری مەسەن بۆن منە چیرۆکی تیاابێ چوو زانم ینی یاخود بە شوەیەک نووسرابێ کە ئمە پخشانیشی تیاب خوێنینەوە بۆش ناگەڕێتەوە کە ڕۆمانە توانێت هەمان کۆکاتەوە. بێگومان ئەوە وایە ڕۆمان توانی وێتی ئەو مقەویماتانی کە خۆی هەیەتی ئەو بنەمانی کە خۆی وەکو چیرۆک هەیەتی ڕای بگرێ وە لە شعریشەوە هەندێشتی تروەر بگرێ. لەبەرەوە جوانیەکانی شعریشی هێناوە، جوانیەکانی خۆشی هێشتۆتەوە. بۆیە تۆ بینی لە شعری تازەیە بۆ ئەو فۆرمە کۆنەی شعر وازی لێ هێنرا. ئێستا شعری ژوزیک بۆتەوە لە ڕۆمان جارێشتر. شاعر کە هەستەکە پێگەی شعری لاواز بووە بەو فۆرمە کۆنەی کە هەیە، جارێکی تر یەک تەکنیکەکانی ڕۆمان ئەدزێ لە شعرا بەکاری ئەهێنێتەوە. تۆ سەیری مەسەلەن لە ئەدەبی کوردی ئەمە بانمونە بێنینەوە، ئەو قەسیدە درێژەی شێرکۆبێ کەس کە لە کۆتایەکانی ژیانی نووسی ئێستا کسێک نیشتیمانمە، ئەو قەسیدەیە یعنی تۆ ئێستا ناتوانی ناوی قەسیدەی لێ بنێ بەتەواوەتی. من ئەتوانم پێی بڵێم ڕۆمانێکی زۆر زۆر چڕووپڕ پڕە لە مێژووش، ینی هەر نەک پڕە لە مێژوو، هەرچی تەکنیکەکانی چیرۆک و گێڕانەوە هێ لەنا ئەو ڕۆمانەیە وجودی هەیە، هەر لە گێڕەرەوە، هەر لە کەسایەتیەکان، هەر لە ڕووداوەکان، هەر لە تەسەلسولی سرد و گێڕانەوەی چیرۆکەکە، هەر لەو تەکنیکە زەمەنیانەی کە بەکاری هێنێ، جارێکی تر فلاشباک بەکار هێنێ ئەگەڕێتەوە زەمن کورت ئەکاتەوە. لەبەر ئەوە شعریش دیسانەوە نزیک بۆتەوە لە ڕۆمان. بۆیە ئەدەبی ئەم سەردەمە ئەدەبێکە وەکو ئەڵێ ژانرە ئەدەبیەکان بە هەویەی خۆیان و بەن شوناسی خۆیانەوە جارێکی تر ئەو شوناسە کۆنێک کە هەیان بۆ ناناسرێنەوە. لەبەر ئەوەیە زۆر جار خەڵک پێی وایە کە دنیای شعر ئەبێ دنیای ڕەشبینی و دنیای ناڕەحەتی بێ. ئەوە بۆیە ئەڵێم لە جزئێکی ڕاستە. لەبەر ئەوەی ئێمە چەمکێکمان هەیە لە ڕەخنەی ئەدەبیەکە پێی وترێ ڕاستی هونەری، سدقی فەنی، یعنی ئەو شاعیرە بەڕاستی ئەبێ ژیانێکی تەجروبە کردبێ لە ناو ژیانێکا ژیا بێ، ئەنج ئەتوانێ بە تەواوەتی تەعبیری لێ بکە. مەسەلەن ئێمە لە ئەدەبی عەرەبیە ئەحمەد شەوقیمان هەیە لەگەڵ ڕووسافی. ڕووسافی لە عێراق ژیاوە، لە بەغا، لە ناو کۆڵانە تەسک و فەقیر نشینەکانی گەڕەکی ڕووسافە ژیاوە. ئەحمەد شەوقی لە میسر ژیاوە، لە ناو قەسری خدێوی بووە، لەو پەڕی ناز و نیعمەت و خۆشییا بووە. کاتێککە شعری ڕووسافیە خوێنیتەوە، باز لە هەژاریە کە ئابینی بە تەواوەتی ئەو سدقە فەن نیە، ئەو ڕاستی هونەری تیا بەردەستە بووە. لەبەرەوەی خۆی بەڕاستی هەژاری تەجروبە کردووە. بەڵام ئەحمەد شەوقی کە سەیری یەکەی ئەو ڕاستیەتی تیا نابینی، لەبەر ئەوەی یعنی ئەگەر هەوڵیش بە زۆرێک لە تەسەنوع و لە تەکەلفی تیا دروستە بێن. جا ئەوە لەو ڕوانگەیەوە خەڵک پێی وایە کە هەتا ژان و ناسۆر و ناڕەحەتی شاعیر زیاتر بێ ئەتوانێ زیاتر تەعبیر بکا. بەڵام ئەوە ئەومانایە ناگەینێکە بەڕاستی شعر لە سەردەمی تازە یاخود ئێمە زۆرێک لە شاعیرانمان هەبووە، کوڕی پیاوی دەوڵەمەند و مەسەلەن ابن حەزمی ئەندەلوسی یەکێکە لە فەقیهە گەورەکانی مێژووی ئیسلامیش، کوڕی یەکێک لە وەزیرەکان بۆ لە ئەندەلوس، بەڵام شعری زۆر جوانیشی هەیە، وەکوی کە فقهێکی زۆر گەورەشی بەرهەمێنێ. زۆر باشە کاک دکتۆر، یەک فاصلەی کورت وەرەگرین، ئەچینە ناو بڕێک و دوای درێژە بە گفتوگۆکەمانە دێ. بەڵە خۆشەویستان دوای وچانێکی کورد دێنەوە خزمەتان. Thank you.
لە بەنداوی دوکانەوە باسێک لە یەکێک لەو سەرچاوانەی کە دەبێتە هۆی دروستبوونی وزەی کارەبا بۆ ئێوەی خۆشەویست باسەکەین. لەبەر ئەوەی ئەم دوو لقا کە زێب چووک و سیروانە لە کوردستانی خۆمانایە، زۆر ناوچەکانی خواروی عێراق و بەغای سەغڵەت کردووە بە لافاو. سیستمی کۆنترۆڵەکەمان گۆڕی لە سیستمێکی کۆنی ئەنەلۆگەوە با بڵێین بۆ سیستمێکی کۆمپیوتەرایزی تازە. ویزگە بەرهمێنانی دوکان بریتە لە پێنج یەکەی بەرهمێنان. ئێمە حدێکمان هەیە لەو حدا کە دابەزیتر کەفای وەحدەکانیش دابەزێت و ئاتی بەرهمێنانیشمان دابەزێت. ئێمە پند لەو ڕابرد و مێژ و کولتوری خۆمان وەرگین. خاوەن کتێبەکان بە تایبەتی جوولەکە کاری زۆر لەسەرەوە دەکەن ئەهلی ئیسلام لە قورئان و لە ئیمان و ئیسلام دوورکەونەوە. ئەوە ڕاستە ئێستا ژوایە و کاتی خۆشی وا بۆ لەمە داشوا دەبێت. من ئەوەی سەرخەفەتی پێدەخۆم لە 25 ساڵی ڕابردوودا و حیز بە حکومڕانانی وڵاتی ئێمە و برادرانی عالمانی دەتوانم بڵێم هیچ کاریان نەکردووە سەر پەروەردەکردنی خەڵک هیچ. ئایا ئەگەر تەباهی سیاسی تێکچێ تەباهی کۆمەڵایەتیش تێگەچێ یان بە پێچوانەوە سەرەتا تەباهی کۆمەڵایەتی تێگەچێ ئەنجادۆ بدوێت تەباهی سیاسی. ئەوەی ئەو تەق و تۆقەی کە لە شنگال بوو ئەگەر شەڕی بە وەکالەت بێ بە زەحمەت چارەسەر دەبێت. ومێدەمان شەڕی بە وەکالەت نبێت. هەر ئەو 25 ساڵی ڕابردوو خۆمان چیمان کردو چۆنمان کردو چەند هەلمان لە دەستداون. بوونی حیزبی سیاسی لەو شوێنە تۆ قەدەغە بکەی یاخود ئەگەر هەش بێ دەبێت لەژێر هەیمەنی و سێبەری پێدا دروسیە. خۆشەویستان جارێک کە سڵاو لەوێ خۆشەویست لەگەڵ بەڕێز دکتۆر ئیسماعیل بەرزنجی درێژە با گفتوگۆ ئەدەبیەکەمانە دەین. کاک دکتۆر، لە ئێستانە بەس لە چەند ساڵی ڕابردوانی ئەگەر بێت و تەقریبەن دوو دەیەک بگەڕێینەوە بۆ دواوە، ئەدەبی ئێمە زۆر تێکەڵ بۆ تۆ بە سروشت، ینی زۆر چۆنەڵی عجاوی بە سروشت هەبووەوە، بە سروش زۆر خومار بووە، یا بەڵن سروش سحرێکی زۆر گەورەی لێ کردووە. یعنی ئەوەندەی کە سروشت کاریگەری هەبووە و هاتوتە ناو تێکستی ئێمەوە، ئەوەندە بە ئاڵم ژیانی شارستانی و شارنشینی نەهاتوتە ناو تێکستی ئێمەوە. من قسەم لەسەر دوو دێ پێشترە. ئەمە بۆ چێگەڕێتەوە بەڕای جەنابەت؟ بەڵێ، وەڵا ئەوە پەیوەندی هەیە بە یعنی لەوانەیە لە مێژوویەکی دوورتریشە ئەوە هەر ڕاست بێ ئەو قسەیە. هەر لە دوای هاتنی قوتابخانی ڕۆمانتیکی وەکو قوتابخانەیەکی جیهانی کە بۆ زۆرێک لە ئەدەبی وڵاتان نەتەوەکان ئەشێ، یعنی ڕۆمانتیکیەت مرونەتێکی زیاتری هەبوو لە ئەدەبی کلاسیکی یاخود لە حتا لە واقعیش. ئەوە بەشێکی پەیوەندی هەیە بەو قوتابخانە ئەدەبیانەی کە شاعیرەکان پەیڕەویان لێ کردووە. بەشێکی ئەسڵەن پەیوەندی هەر بە خودی کۆمەلگای ئێمەوە هەیە. یعنی کۆمەلگای کوردەواری کۆمەلگایەکی شارنشین نەبوو بە مانای شار، کۆمەلگایەک بووە لەگەڵ دەشت و لەگەڵ شاخ و لەگەڵ سروشتا تێکەڵ بووە، ڕاهاتووە. جا شاعیر یعنی تەعبیر لەو پێکهاتەیەی خۆی ئەکا، ئەو سەقافە و کولتوری کە بە درێژایی زەمن وەری گرتووە لە کۆمەلگاکەیەوە، بەشێکی زۆری لە لاشعوری شاعیرە، لە نەستی شاعیرە کەڵەکە بووە لە کاتی هاتنە دنیای ئەو تەجروبە شعریە، ئەو ئەزموونە شعریی کە وێنەکانی پێدروستەکە کە معناکانە بەخشێ پەنابەتە بەرچی، پەنابەتە ئەو مەخزوونەی کە هەڵی گرتووە چەند ساڵە. ئەوەش پەیوەندی بە خودی کۆمەلگای کوردیەوە هەیە. بەڵام یەک حەقیقەت هەیە کە من وەکو خۆم پێی گەیشتووم، لەوانەیە زۆر کەسیش پێی وابێکەوان نییە، بەڵام من
اتوانم مو کول جوړ یګل راستي او بسلمنم ک ادبی کوردی حتا کو ام لحظه یش ل رومانسیه بنجاتی نه بو اگر ته وبوسی او هر خو امرو وی شرقی امرو وی چی زورت روحانی ایم شارستانی نو تازه و اخری که پیمان اگا لکونه و شرق روشالاتی ناوراست ایران هندستان ام شعبانی که لمنطقه نجیاوا زورت سروکاریان لگن روحانیت هبوا بوی ابینی شعری امنا و تیه یعنی با براورد با شعری اوروپا زورت را لروی کمیاوا و تاراده چی زور قلطریشا او اگر سری ادیبی هاو چرخی استش بکی یعنی کلم لرومانسیت نجاتی نبو بمعنى رزگاری نبو بمعنى او قطاب خانه نبو بمعنى او روحیتی که رومانسیت لگل خویه نای کبریتی لتیکلابونه چی زور لگل سروشتو بست نوی بناخی انسانو بدرونی بس باشو که دکتور با من اما بکن با پرسیارک بس بو لرومانسیت با آبل نجاتی ببه بو تیه پره لکاتی که اگر لروی استاتیکا و بلی جی امروزانه که استاتیکی نجیاین، جانه که فانتزیایی تابه، جانه که اندازه یک ایدئال به با آبلم. دو، اما شورش همیشه آویکه وتره ها، وتره شاخه کم پشتیوانی بودن. یعنی تو سری بدون دون دونو من نبینی نه. تو سری شرکوی کس که همیشه پیوستی به گبازی پیشمرگه که بلی سری پیشمرگه لس سری لطک شاخه کجیه. راوستایی ل در بر وی کشی. تو زنم یعنی جسته بریتیا ل پیرامگرون ل سفین ل نازم چی. سری بگر را با بالای با آولم بالای کسری. کسری اگر بیه و شوناسک با ل تام پرسیونی اما چه؟ اما جولام. لطکی قندیل جوای معکوک پیداش تو بناری قندیلین. پیداش تو بناری حمرین ببوده. یعنی قصه کاملا لسر آواه که اما بدوشه و قبل لم حیران بودی و لم جوری هنی که جنابت باعث کرد لو رومانسیت ها بمنی نوش باوی که یکم جانی کی شایسته و خوش نجیایی این تاکو یعنی اما بگواری نو با آوا و دوش اما همیشه لگال سروش داده زرمنانی چی گوره بودن پیدوانی اما شکاریگری خویه بود بگو من یعنی اوی که اوتم اما لگال سروش داده زورتی کل بودن باشه چی اگر تو با اوی که سروش پال پشتو ملاذه یا خود بلین پشتو پناهی چی انسانی کرد بو و ایش شاعرانیش بو به همان شوا او کاریگری چی زوری هیا لسر جا او تو لشعره ورا بچو لچیرو کل رومانیشا به همان شوا من هیا خو بختیار علی رومانوسی چی سردمی مدرنه و بلا ما بینی دو همین هناری دنیا هیا دو همین هناری دنیا لسر لوتکه چی زور زور برزه کبرسترین لوتکه علی خریکه لگل آسمان و زوی لبینی هر دو چان یعنی او وکوتم لناخ مانه هی لکلتوری اما کلتور با درجهای میجو درست آبی. یعنی شته کی زور شارویل انسانه زن انتروپولوژی کان آوانی که لبواری انتروپولوژیا انسان ناسیا ایجاد کن. الان کلتور هر لحظه ل دایک بونی انسانه ولگال انسانه هی. ببی وی هست بخوی. لگال شیری دایشه علی اخوا. مثلا نمونه هن نوا. آواهان خرابه آوا باشه. او بکا او مکا انسان منال جاری واه هل منال یا هشت نازانه کلتور او یعنی جاری واه به محض اراده خود له گوریه هنده هلسو کوتو تصرف اکی پیدوایا کو خوتی ایکی بلهم او انلن او کلتور پیدکا مثلا بون مون نمونه چی جانی روزانه خلق چی بینه او خلق لا یم بو حشره مثلا مشکو جرجو مار ناخوا ايبا عرفني يعني كلتور يعني ا كلتور يما ناتو كاريو اروي بو شو نغناي خوي و از هنی خودی که آوانه که بله من آو کلتور کت توی واپرورده کردو. اگر تاکشی اما لصین برجیای مثلا، آو زور با آسانی ای خوار دو هر زور بلاشیو. لبرو کلت آو جا آو کلتوره بدرجهای صدان سال دروز دبی. آو ایش روز دو روز نی آو شاعران زادی آو کلتورن. لبر آو لایی اما همیشه سرشت حضورشی زوری ها با بدرجهای میجو. لبرو تو نتوانی نه لشعر نه لادب نه لسیروی خود دایبری. زور باشه که دکتر بابی نصر اوی که پیگوتری سوز پیگوتری عاطفه. اما پیمانه گوتری گله چی عاطفه در سوز در. باشه بازی معنی شفقت معنی نزنم. اما علی اساس گله کرد گله کی پرل شفقت و سوز داره. بلام کدیت تو بخوش دزانی رگزی چی گوری ادبیه سوز. بلام کدیت سر پیراسی سوز. یعنی آشیت دروی ادب. یعنی ادب خوی سوز تعریف نکه. بلکه رنگ سیاست بایپ که. رنگ مثلاً کای کمالات کم بایپ کن.
قصه کلا سره یم یم زور جار سرزنشت عاطفه بیستین سرزنشت سوزداری بیستین یعنی لانی کوم روزانه بدیان جار اما بیستین هیچ نیه و چون علی و تی چی سوزدارانه یا بابلن بروای چی سوزدارانه یا با نظم چی قصه سره و بعد بجدی سوز هلگری ام خصله نرنیانه یا بجدی او یم لناو چون علی پانتایشی گوری سوزداری ارجینو او سوز و عاطفه مثلا بون منم خوشانه بو یم دروس کردو کیمه تاکو او سرزنشتی کوم بم زمانه لی بدوین مله بګومان نخیر او گوشنیگا که ای گورکه وی اروانی اگر تو له گوشنیگا شی ادبی و رخنایی او بروانی بو سوز سوز نک شته شی بیزرا او بلکو عنصر و رگز چی زور پیوست و زور کاریګر له ادب ملام تو اگر به منظور چی عقلانی بو سوز بروانی او کاته سوز به و پیناسه اکریکه حالت چی هلسونه سرچشی به انسان اکاو دوای کدام رکایو و انسان اگر تو به حالت سرچشی خو پشیمانه لو موقفی که بس من دکتر بمبوره هیوا دارم قصه خو لبیر نشه اما زور تکال و ربطه که با استای واقع سیاسی یعنی میگوسن باش تو پدوا اگرم سرکدانه امام خدانه ایما اندازه یک سوزداریان هبو با یک تریو عاطفه او عاطفه ای که مثلا بون من زور جاد لکداری کن اگر اندازه یک هبو یعنی لانی کم لیک نزگی نکردنو لانی کم نیتوانی بیان خاطر سر میزک دوائی اوی که چونه سر میزک گردین عذاب به هجی سوز فریه قصه عقل عدیب کن لیو باشا بس ایم اللہ خیابی چی گوری سوزداریان هرژین بگو من یعنی او اگر بمنظوری رخنه کلتوری لی بروانی اتوانین ایما او دیسان و جاری اشتر ربط کنو با کلتوره و یعنی سوز وکووتم او منظوره ای گوره زور کس هیا کلکایی سیاسی هیا یعنی لبواری زانستکانا ایش اکا پیوایا که عقل سرچاوی هموشتیش انسانا اوی کل عقل و صادر نبی بشتیش خرابی ازانه بو منظور و تیروانی نکی اوایا بلام اوه تروانینه چی هلایه چون ایم اوتمن انسان لدوبش پیکاتو کماد جسته لگل روحه به همان شو انسان پیکاته چی دو پیکاته تریه کهش بریتیه لعقل و عاطفه ابه هاو سنگی را بگره لها بینی هر دوکانه هر یکی چین وجودی نبه یا خود زیاتر تغیان بکا لسر حسابی اوه تریان اشته چی خرابه اگر ایم پی موابه تنها عقلانیت جیانی انسان برو باشی ابا لهلایه چونکه اوروپا دوای 100 سال لممارسه کردنی عقلانیت اوی که حتاسه مدرنی برهم هینا جاری چی در خویان استا گراونه تو بو اوی رخنه لو مدرنی اگرن الا نو عقلانیتی که ایما پشتمان پی بستوا کوارسی زور گوری بوم روایتی برهم هینا و چه چی کومل کوجی برهم هینا وکاک لسردمی زوا هتا عقل نبو زانسته چی یعنی ما بستم نبو یعنی عقل چی زور پیشکوتو نبو که زانسته چی گوره برهم بینه کوام هم بوده که شم شیرک بود که برای شاره چند نیم ساعت خریک بود تا یک کسی فیکوش باز استاد لی یک لحظه اتوانی به میلیونان کس لناو بری ای باشه آوا بر همی عقل نیا آوا زانز نیا ای باشه دکتر با بحثی آوش نکی که ایدعای وای کرد که به خدایش روی کرد تو کمالگا و اتا کمالگا بشری ایتر به خدا چون باور رو هابو ایتر خدا مرد بو مگر امش کاریگری و کارساتی نه نه بگو من یعنی اگر ما باز لیکوتکانی عقل گرایی صرف بکین زور زوره او زورگ لو مظهرانن لبر او سلن ویستا اروپا جاری اشتر خویان اگر رن بدوای اوی که یعنی بتایبتی فیلسوف پوست مدرن کانین بوی که تیکاله یک دروس بکن یعنی او عقلیتی که اوان قناعاتیان پیبو جاری اشتر مرازعی بکن لبر او سوز بشی چی دان راو پیکاتی انسانا اگر انسان او سوزا فراموش بکا چی لبواری ادبا بی چی لبواری هر لبوارکانی تری جیانی انسانا بی بی اگمان ضرری پی اگینه وکو اوی که جناب فرموده یعنی اگر لمجالی سیاستا بوارک بو او سوزا بحیل ریتاو او بی اگمان کارایی خوی هر ابه بلاندی سانو بی باش من بیر نسی که سوزش اگر هاتو ظالبو بسر جیانی انسانا لسر حسابی عقلی او زاری چتر ایش کار ساد اخلاقی. باشه. که دکتر اگر لیرو خسلا سر ادب و مسائل ایدولوژیش بکن. چون که اما از این دف یعنی ما وقتی زهره ادبی اما لگل ایدولوژی است رو کاریه وار و اوی که پیشتری اما جمع بکر یعنی زور تکل بتو با ایدولوژی. یعنی اگر ادبی اما ل ده هفته کن و ویست بیتی ادبی تازه بیه وار و گرانکاری ل رابرتوی خوب که
دیسان تێکەڵ بۆ تۆ بە ئایدۆلۆجیا پێشتریش ئەندازەیەک باسمان کرد. تۆ سەیری ئاماژەمان بە شێرکۆبێ کەس کرد. شێرکۆبێ کەس دوای چی ئەڵێ ئێستا کچە گرشتیمانمە. دوای مێژوویی زۆر دوایەوەی کە ئیتر خەریکە دنیا بەجێ یاڵە ڕاستیەکەی. سەر لەبەری ژیانیان پیاوە لە ناو ئایدۆلۆژیا بە تۆ سەیری عەبدوڵڵا پەشێوکە. تۆ سەیری کرێکارکە، تۆ سەیری تەنانەت کۆساری بکە. یعنی ئەزانی چۆنە ئەو پابەندی ئایدۆلۆژیە تا چەند کاریگەری لەسەر شیعریەت هەبووە بە لەسەر ئەدەبیەت هەبووە لەسەر ئەوەی کە مەسەرم بۆن منە نتوانن بە ئاوا بڵێن ئەدەبێکی دروستمان پێشکەش بکەن. جاگەر بۆ بواری ڕۆمان و چیرۆکیش بگوازینەوە زۆرمان هەیە لەوەی کە یعنی ئەگەر سێری ڕۆمانەکانی مەسەرە ئیبراهیم ئەحمەد بکەیت، ئەگەر سێری مەسەرم بۆن منە یەشار کەمال بکەیت، یعنی هەر کامێک لەمانە کە سەیرەکەی لە بواری تەنانەت ڕۆمانیشە ئەم پابەندیە بە ئایدۆلۆژیاوە چ بە ئاوبڵێن خەسڵەتێکی گەورەی بە ئاوبڵێن ئەو ئەدەبەی دەرێناوە یاخود چ گرفتێکی دروست کردووە؟ مەڵە بێگومان زەرەرێکی گەورە کە ئەدەب بە تایبەتی شێعر کردوێتی لە مەجالی پابەندبوونێکی زۆر صرف بە ئایدۆلۆژیاوەیە. یعنی ئایدۆلۆژیا لەبەر ئەوەی کە کۆمەڵێک لە پرەنسیبدا ئەنێ بۆ ئینسانە کە ئەبێ ئاوا بیر بکاتەوە بە هەمان شێوە ئاواش هەڵسو کەوت بکە، ئەوە خۆی پابەندکردنێکی ئەزمموی شعریە. ئەو ئەزمونە شعریە کە پێویستە بە سروشتی لەدایک ببێ ئەبینین هەر لە سەرتاوە کەیەت لە قاڵب درراوە ڕێڕەوێکی بۆ دیاری کراوە. ئەوە وای لیەک کە ئەو شاعیرە خۆی نەبێ بە شاعری نەتەوە بەگشتی. من لە دوای کۆچی دوای شێرکۆبێ کەس بە ماوەیەکی کەم شتێکم نووسی لە ڕۆژنامەی بەیان لەسەر شێرکۆبێ کەس کە بۆ شێرکۆ نەیتوانی ببێتە شاعری نەتەوە. یعنی یەکێک لە هۆکارەکانی ئەوە بوو کە شێرکۆبێ کەس وەکو کە جەنابدووتت پەیوەندی بە ڕوتێک بە ئایدۆلۆژیایەکی دیاریکراوەوە هەبووە. یەکێکی تر لەوانە بوو کە شێرکۆبێ کەس هەڵگری هەندێک عنصر هەندێک ڕێگەزی دژی کەلتوری کوردەواری بووە. زۆرێک لەو کەسانی کە لەو ڕەوتە ئایدۆلۆژی شێرکۆبێ کەسا بوون ئەویان قبول نییە، تەنانەت لە ڕەوتەکەی خۆشیە. چ جای ئەوەی هەموو کۆمەڵگا دکتۆر بمبورە ئەمە بۆ کۆساریش ڕەوان نیە. بێگومان یعنی کۆساری ئێستەشی لەگەڵا بێ تەجاوز نەکراوە، تێنەپەڕێنراوە. شعری زۆر جوانی هەیە، هەستێکی زۆر ناسکی هەبووە، تەنانەت زۆر لە خەڵکیە تا ئێستا هەر ناوەکەشی نەویستووە، زۆر خەڵک شعرەکانی نەخوێندوێتەوە. ئەوە وای لێ کرد یعنی کە لە قاڵبی بە کە ئەو جوانیە هەیە نەگا بە هەموو کەس. ئەوە یەکێک لە زەرەرە گەورەکانی. یەکێکی تر ئەوەیە کە وەکو وتم ئەزمموی شعری والێ ئەکا پابندبوون بە ئایدۆلۆژیایەکی دیاری کراو کە کۆتوبندێک هەر لەسەرەتاوە چۆن شاعری کلاسیک کاتی خۆی کۆتوبندی وەزن و قافی بۆ دانراوە زۆر جار زەرەری گەیاندووە بە ناوەرۆکی شعرەکەی. ئەمە جوای لێ کردووە. یعنی ئەو ڕەوت و ئەو بیرکردنەوەی کە ئەو ئەبێ بۆی بنووسێ شتێکی لێ ئەخوازێ ئەزمموە شعریەکە شتێکی ترە. لەبەر ئەوە ناچارە وەکو تیرەکەی مەلای مەشهوری لێ بکە ئەگەر ڕەوا بێ ئەو تەعبیرە. زۆر باشە. کاتێکی کەمم ماوە بە زەمان ئەمەوێ تایبەتی کەین بە شعر. تانوتێکی ناشیرن هەیە، تعلیقێکی ناشیرن هەیە بە بۆچوونی من. ئەویش ئەوەیە کاڵێ هەتا بێکاری زیاد بێ ژمارە شاعیرەکانی ئەمەش بەرزە بێتەوە، ژمارە شاعیرەکان زیایەکە. بەجدی ئەمە قسەیەکی ڕەوایە، تانوتێکی ڕەوایە. تۆ ینی شاعریەت کە لە شعوری ئینسانناژی لە ڕۆحی ئینسانناژی ڕەتیکەیتەوە بە بێکاری و پێدوابێ لەبەرەوەی کە مەسەلەم بۆن منە بێکاری زۆر بووی تر ێمەش شاعیرمان زۆر بووە وارە ئەر کەسێک کە هات وەنی نوێشی وەنیەوەی تر تۆ پێی بڵی شاعیر و پێدوابێ ئەوە بێکاری ئەمە دروستەکە. یعنی تۆ پێدوایە ئەمە بۆ شکوی شاعیر و بۆ ئەدەبیاتی ئەمە ڕازنیشتێکی ڕەوایە. نەخێر بێگومان ئەوە لە ئەنجامی نەزانین یاخود شارەزانە بوون لە جیانی شعرەوە ئەوە هەیە. ئەوەی کە پێی وابێ شعر بێکارییە ئەوە لە دنیای شعر تێنەگەیشتووە. شعر جیهانێکی تایبەتە، شعر سەر بە عالەمێکە. ئەو کەسانە زۆرتر لەوانەیە کەسانێک بن کە سەر بە یەکێک لە بوارەکانی تری ژیان بن، پێیان وایە کە خەڵک ئەبێ هەروەکو ئەوان بیرکاتەوە. مەسەلەن کەسێکە لە بواری فکرە ئیژەکە، کەسێکە لە بواری مەسەلەن بانگەوازە ئیشەکە، کەسێکە لە بواری سیاسەتە ئیژەکە، هەر یەکێک لە بوارانە بگری. لەوانەیە ئەو قسەیە لەەوە سەرچاوە بگرێ، لەبەر ئەوەی ئەوان پێیان وایە کە ئیتر ئەو خەڵکە ئەبێ وەکو ئەوان بیرکاتەوە، خەریکی ئەو ئیشەی ئەوان بێ کە خەڵکێک
بشتیشی تره و خریق ابی با جورگ لبی کاری لبی ایشی ازانن بلام خوی عالمی شعر پیاوی خوی اوه کسی خوی اوه ای باشه ایما بینین سندان کسی که هاتون لبواری شعریان داو بلام در نسون شتیشیان برهمینا و که خوشیان لرویان نایا پی بلان شعر او گرتو بو اوی که او عالمی که پیوسته لیتی بگی پیوسته لگلی بجی یعنی شعر ابی معایشه بکره بویا من زور جاری يعني لهند لمحاضرات شمال زانكو علم اويك ذوقي شعر خوين نوو تشير ورغرتني لشعر نبي ابي مراجعي بيداسونو بو ذوقي خويب كبراستي بو چونك الشعر عالمي زيانك لنرمونياني زيانك لخوشويستي زيانك لخيال وللي بردي يعني ذوقي انسان نرم اكاتوا برو نرم كشي ادبا بويا يعني ابيني وكساني كزور توندن زور عقلانين زور ياخد دجع عاطفا ابينين حزيان لجياني شعرنيه يعني لو انا قالتشي بيب كان بلين اوكي شعره بويا شعر نرم كروي هستو سوزي انسانا نرم كروي تنانت حلصو كوتو جستي انسان زور باشا كاك دكتور قصي جيتر ياخد تانوت جيتر كل الشعر ادري بتابتي لاستايا ارجو اوياك زماني الشعر قصة لسه زماني الشعر أو زماني كزماني باونية ياخد بابلين زماني بازار دية عندك بيان ويا كابي الشعر يش بريتي بلو زماني كهم خلق بيدو وخلق تيبقى خو من قناعات ما أبو أدبي كلاسيكي جا مرة ويا يعني تبوا مو كسك ل محوي تيجات بوهمو كسك مثلا بون من لها شاعر يجي تري كلاسيك لأحمد مختار جافو نازم فلان وفي سرقات قصة كلا سروي كاك دكتور أحب جدي شعر به زمانی بازاری به یاخد او زمان ناکویه به که خوی خلی گریه و زمانی نخبه به کردی که نه به گوان جا اگر شعر زمانی بازاری بود ایتر نبه به شعر اگر زمانی عامی خلق و زوری نی خلق بو او نبه به شعر چون که زوری نی خلق اعتمادی یعنی یاخد بلین پشت با ابستن با یاسا باوکانی زمان لقصه کردنه شعر ابه به ام یاسا یعنی تیک بشکنه بو یک کسی چی یاسایی که قصه یک اکا پیوایا ابي شاعری جوکو او قصب کا ای و نابه بشعر کا و تار قصه چ روزانه و منو تو دانیشین لچاخانه کا ول پارک کا ول فلان شو نا چون قصه اگین شعر ش اوکات اوایلی نه شعر ابي زمان یکی چروپر به زمان یک به ل میانه قصیده کا ل میانه شیرو چ کورتا رومانه کا ل میانه رومانه کا صدان صالح بو کورت کا تاوا يعني قشراوي أو تنصاله باتي قصيدة قشراوي أو تجربة أو شاعرة باتي لو بواريك قصيدة كيبو نسيوا جاقر يعني بتايبتي اگر اما سير كين زوربي شاعراني تازة استا اعتمادي زوريان لسر تشخيص و تجسيم وكدو على دو ميكانيزم برهمناني وينا صوري شعري تشخيص يعني بكس كردني اشتاكان أو اشتا بيجيانانا جمادات كالرجيانا هيا بكس كردني اوشتانا او هیچکه لە میکانیزمەکان تجسیم بریتیە لە بەکەس کردنیش تەنادیارەکان و ناخی ئینسان شتە معنەویەکان یعنی تۆ خەم بهێنی خەم شتێکی نادیار و معنەویە لە ئینسانە فۆرمێکی بۆ دروستەکەی قسەی لەگەڵا ئەکەی ئەی دوێنی یان مەسەلەن بەردێک ئەهێنی ئەو بەردە قسە لەگەڵا ئەکا هەڵ ئەسێتە سەر پێدەستی هەیە وەکو تۆ ئەوە زمانی ئاسایی ئەوە قبوڵ ناکە بەڵام شاعیر لە ڕێگای او دو تكنيكا و استنطاقي او شتاناكا ايان هنهتا قو لزياتي اوي كشاعر وكو خوي بي شايتي با لسر خيانتي كسيق لمي جوا بردك اهنه اكا بشايت لپالمنا على فلان تاواني انجام داوا دارك اكا بشايت لسري ايوه لزماني روجانايا او رونايا كواتا اگر شعر بريتي بي لو زماني كيما بروجانا لروجگاري خوما ناقصي بيكين او ناوي بشعر او كاتا كاك دكتور با كتاب پرسيار من لسر بابت جيتر بي كزور جار با اول معنی که اندازه زور تبانی لگال عاطفه یا خود بابلین خوشان زور لگال عاطفه نه یا خود بابلین لگال ادبیات هم شویی گشتی نه نیه ولی میشه زور حاضری هم پیه الان شعر یا ادبیات پیوندی به الهام و هست یعنی اکنون به ملتی الهامی جرود هر بجدی یعنی ادبیات و بتعبتی شعر یعنی بس الهاما يعني هیچ پیوندی چی به حالو کشی انسان و نیا به حالو کشو گران و چون الی سرچی به آبلن شاعر و نیا هر شتی که وکو هزو جانمونه پیدا لخو هستم و خیره شعری کم نوسی چون زنم چون مشوینه کو ایتر نیا لو لحظه شعری کم باید و خیران نوسی میافری اینه که تو منم نوسی یعنی بجدی یعنی اوه الهامه چی روتا نخیر جاری اصلا شعر
أو كبي أو تري إلهام إلهام نية أو لحظيك تيايا قصيديك لدايك أبي تجربة شعري شاعرك بدرجاي ماويش الزمني جا كرت بيان دري جا رواية سان صالك جا رواية سان روجك أخياني أو تجربة شعرية لزين أو شاعرية كو بيتوا رقزة كاني صوري بو كو أكاتوا بو أجر إسا زوري ليبكي شعري بو نايد بلام لحالتك أبو يدك أو كاتخلق نايو ناوا إلهام نأ أو قيشتني بي قيشتني تجربة شعرية بي قيشتني وأزمون شعرية أو كسايا لو كاتايتر أجاد أصلابوفو أبي برجع تسر كأغز ياخد بيت الدرة وكو تعبيرك إن جاء أوا بيوستي بممارسة يكي زور هيا بيوستي بخوين نوا هيا بيوستي بجوغرتن هيا يعني شاعر أو نيك استفادة كسود ورقر لتجربة بقدر أوا أتواني أزمون شعرية كي دولة منبكا يعني أزمون الشعري بتنيا أو إلهام الردنية كخلق ناينا أو إلهام نأ او هستو سوزيكا احساسيكا لهنديك كسا زياتر بالايا بوي او كسا امكان هيبه بشاعر بمرجك لقليا بخوينته ولقليا جوه بقري زورك لشاعراني كون اوانيكا مثلا لعربي شو لكرديشا قرآن يعني كمتار لبر كردوا زوريان حافظي قرآن بون مثلا لحجر كان حاتون شعر شاعراني بيش خوين لبر كردوا ديواني كامل وقورة قورة اما شاعري زور من هيكاله ديواني فلان في ساري همي لبر بوا أو خو أو تنيا أو نبوة لبركة ويترب الروطة أو نا أو أبي بكو ملك دقبو أو سلن وداي الرجته ولا تجربة شعري خويا يعني يسات تمشيك معن هي الأدب بي أو تري دق أوزان تناص الله خالي بيجيشتني كو ملك نصة شعري هاو ترخ معن هي أبيني لقل شعري كي محوية معناه كي أبي هناوة بيتواني كردو توا هاو تريبي أو رويشتو مثلا يعني زوري لو شتانا مان هي او همي تجربه شعري تجربه شعري ابي دولمان بكري دولمان كرنكي وكوتم بخوي النوايا بجوي قرتنا بتامل وبكرنوي او شاعريا بتنيا اشتيقني ناوي الهام بي وكوتمان او لدايقبوني تجربه شعريه للحظيه شي معينه بلام او ميجوي شي درودري جهه لقل او شاعريا سور برئيس دكتور اسماعيل برزنجي ما مسايزانكو وهروا شارزا لادبيها او تاريخ سباس دكينكا امجار ميواني برنامه روان قبويت سپاس بو یوش دستان خوش می بله خوشوستان هیوادارم لگل دکتور اسماعیل گفتگوی چ ادبی نرمان کرد به و سوتان ور گرفت به و کاتمان نگرت بن بتنا سرنجام چونلی معلومه یک من به یودا دابه تاکو به گشتوی چ دیکه شومتان بخوای گور اسپرین خاطر لگل